ئای لەبەر چیە برادەر بۆچی بە من دڵتەنگی؟ ئای لەبەر چیە برادەر بۆچی بە من دڵتەنگی؟ پاش ملازەمم دەکەی لە ڕووبەڕووم بێدەنگی، لەسەر هیچ و خۆڕایی بۆ لەگەڵم دەزەنگی؟ چیم بۆ کردی وە خۆتی هەروا هیچ و بێسەنگی، وازانی مەرد و پیاوی کوڕی شەوی درەنگی، نامدەزانی نامەردی بۆ هەموو کەس دەلەنگی، ڕاستیان گۆتێ پێشینان خێر ناکەی لە دەبەنگی، بۆ عومەر تیکتۆکیا نەیبینم بە دڵتەنگی، چاوەکانی ماچ دەکەم وا هاتیمە ئاهەنگی، کاکی تۆ لێرەیە ئازا و مەرد و چەلەنگی، لەبەر چمە زیندانی سەدام دێ وەک تفەنگی. وەڵا بژی ماماندی بژی سەید. وەڵا بژی. ئەی خودا ئێمەی دروست کرد لە بنی ئادەم و حەوا. ئەی خودا ئێمەی دروست کرد لە بنی ئادەم و حەوا. ئەی دانەری عەرد و عاسمان، دانەری ڕۆژ و شەوە، ژیان و مردنیشمان هەر هەمووی بە دەستەوە، ئەوە حەمە بەندۆیە، ئەوە زاری کردەوە، بەو بەندەی دێتە خوارێ بە جوانی جێ بکەنەوە، هەر بەندەکی کە دەیڵێم هەمووی بە قوت و پتەوە، خەڵکی ئێستا گۆڕایە مەحاڵە چا ببتەوە، مەلا و شێخ بە تەکیەوە، حەبخۆر بە پول نەشعەوە، داخی برادەری ئێستا من ناڵێم ئەم و ئەوە. ئەی داخی برادەری ئێستا من ناڵێم ئەم و ئەوە. ئەی هەر گەنجەکی دەیبینی 24 سەعات زەوە، سەعات یەکی شەوێیە بۆ ماڵێ ناچیتەوە، برادەری وا هەیە مەردە دەست دەکاتەوە، هەیە بەس فشە فشە بەس زمانە بەس دەوە، ئی وا هەیە ناپیاوە لێت دەدا لە پشتەوە. ئەی زۆرم دی زۆرم بینی زۆرم دی زۆرم بینی دەستم لێیان شوشتەوە ئەوڕۆکە بوویتە مۆدیل بڵێی فران کەسەوە بۆ حومەر تیکتۆکی ئەوڕۆکە گەعدەی ئەوە بێ بەڵا بێ حومەر دەیڵێم و دەیڵێمەوە دۆستم بارزان چاوڕەشە بەو شێخەی کانیکەوە بێ بەڵا بێ و نەناڵێ دەیڵێم و دەیڵێمەوە ئەحمەدی مامە حەمیدی بەو شێخەی کانیکەوە هەر شەڕێک بێتە پێشی هەرگیز ناکشێتەوە. ئای یار دەکەم خودایە و پاشای کەون و کاینات، بەدڵ حەز دەکەم بمرم لەو ژینەی بمدایە نەزات، ئەوەی من چاوەڕێی بووم هەر نات و هەر نات، دەزانم بەختم نییە ڕۆژەک دەڕۆم بە خەبات، زۆر بێزارم لەو ژینەی کەس نییە لێم تێبگات، خۆشی لێرە نمایە یەک دەقیقە و یەک سەعات، دۆستایەتی ئێستاکە هەمووی بوویتە مەسلەحەت، هەرچی داعشیان پێت بی دەبن بە پشت و پەنات، دەبن بە خزم و کەست دەبن بە باب و برات، بەخوایشیان پێت نەبی هیچ کەس ناکا مەرحەبات، چی ڕاستی بێ نمایە هەمووی بوویتە کلاوات، هێندەم خراپە دیوە بە کەس ناکەم قەناعەت، ئەو خەڵکە چیان دەوێ لای منی بێ دەسەڵات، خوایەکەی نەجات دەبم لای خەم و دەرد و ئافەت، ئەمن لێیاتیمەوە ئەوەی خەڵکی بۆی دەڕوات، بۆ عومەر تیکتۆکیە کارەساتە کارەسات، شادی بارزان چاوڕەشی بۆ تۆی دەڵێین زیوات، عەلی شێڵبی لەشێیە لە یادی ناکەم هیچ کات، بۆ ئەحمەدی مام عەمید ئەو بەندەی دەکەم خەڵات، بەندەی بارزان چاوڕەشیم خۆشەویستە بۆ وڵات، بۆ چمە زیندانی لەو سجنەی بی بێ نەجات، بۆ چمە زیندانی ئا کارەساتە کارەساتە. وەڵا بژی سەید. ئەمان بژی عومەر تیک تۆک. ئەی هەزار سوێندت بۆ دەخۆم سوێند بە ناوی ئەو خوایە. ئەی هەزار سوێندت بۆ دەخۆم سوێند بە ناوی ئەو خوایە. ئەیسا سوێندم بە ڕەحمانی هەرچۆنی دەڵێم وایە، زۆر جاران بە خۆم دەڵێم زۆر سەیرە ئەو دنیایە. ئەوڕۆ گەر پارەت نەبێ نەتبێ ماڵ و سەرمایە، برادەری نێزیکی خۆت لە دووت دەکا دیحایە. خەڵکی ئێستا کەش نیوەی لە دووی دۆر و زوڕنایە، گەلێکم پێ تەعجوبە ئەو خەڵکە بۆ گۆڕایە. کێهان دەڵێ براتم کێهانت پێ برایە، لە هەموویان خراترە ئەوەی تۆ پێت مەلایە. ئای لە هەموویان خراترە ئەوەی تۆ پێت مەلایە، لای خەڵکی زەمت دەکا پێت دەرێ بەڕەڵایە. نازانم دۆستی ئێستا بۆ هێندە بێ حەیایە، بەخوای هێندە بێزارم دڵم پڕ سکاڵایە. هەمن بە سۆندەی دەڵێم بەس ئەوەندەم ڕجایە. ئای ئەمن بە سۆندەی دەڵێم بەس ئەوەندەم ڕجایە. ڕووی خۆی و بابی ڕەشبی ئەو دۆستەی بێ وەفایە، نەتی هیچ کەس هەڵمەگرە بژی بە ماست و چایە. جەعدەی عومەر تیکتۆکیە چون ئەهلی ئەوڕوپایە، ئێستاکە لە هەولێرە پایەدار بێ عومەر بەندەی لە خزمەتدایە. بێ بەڵا بێ ئیتۆ لەو قاغەزەی نوسرایە، بۆ شێرەکەی ئاشتیە بەندەی لە خزمەتدایە. بۆ چمە زیندانی من کۆرەبم گیرایە، لە قەبەکەی ئەوها ئای دۆستم چمە زیندانی من کۆرەبم گیرایە. ئەگەر ئەوهای بۆ دەڵێم لە قەبەکەی ئەوهایە، بەڕاستی چاکی دەڵێم پایەدار بێ و نەناڵێ ئەهلی بەریتانیایە. بۆ بارزانی چاوڕەشی بەندەی لە خزمەتدایە، بۆ عەلی شبێلی باگ لێیان نەکات وایە. ئەحمەدی مام حەمیدی حەمەی لە خزمەتدایە، ئەوە جوانی بۆ دەڵێم ئەوە جوانی بۆ دەڵێم سوێند بە وەڵا و بیلایە. مامەندی گرژی لێدا مامەندی گرژی لێدا بە هۆڕگە یا مەهایە. مەندە جوانی تەسویرکە چون عادی کامێرایە، مام سەید جوانی دەڵێ کەسی دەرەقەت نایە. سورەش لە پشتی کامێرایە نەڕێ لە بیری نەمایە. ئای زۆر کەس هەیە وەکو من لەو ژیانەی بێ هیوایە، نەفرەت دەکەم لە خۆم و لەو ژینە بێ مانایە. دۆستاتی هەرچێ دەکەی پەشیمانی لە دوایە، برادەری ئەوڕۆکە لە دوای کەیف و سەفایە. هەتاکو ئیشی پێتە زۆر لەگەڵت تەبایە، دەڕۆی لە بۆ هەر شوێنێ وەک سێبەر لەگەڵتایە. عادەتی کەسی خوێڕی و ئینسانی سفرە وایە، بۆ بێگانەی هیچ نییە هەر بۆ خۆی ئازایە. هەرکە ئیشی پێت نەما لە دوات دەکا دیعایە، دەڕوات و بەجێت دێڵێ بە خەیاڵی دانایە. وام دەزانی دۆستەکەم بۆ من پشت و پەنایە، ئەمن لایگەڵی چۆنم ئەویش بۆ من هەر وایە. لەم دەزانی نامەردە سفرەیە و بێ وەفایە، تازە ڕۆی پەشیمانم خۆزگە لەم ناسیبایە. بۆ عومەر تیکتۆکە دۆستەکی بە وەفایە، ئەحمەدی مام ئەمیری یادی لە یاداندایە. پایەدار بێی تۆ کوردی ڕوکنی دنیایە، شێرەکەی ئاشتیە کەسی دەرەقەت نایە. یادی بارزان چاوڕەشی دۆستەکی بە وەفایە، بۆ چمە زیندانیا عومەر دەستوری دایە. لەگەڵ عومەر تیکتۆکی شاد بن لەو زوو تەبرایە. عەلی شێڵبی دەدوێنم سەد بریا لێرە بایە. ئەحمەدی مام ئەمیری کوردی ڕوکنی دنیایە، هەتا سبیانێ دەیڵێم مادەم عەمەم لەلایە. بۆ ئاغای مەحرومی لە بەندان مامۆستایە، من دەزوانم تەسویرکە ئوستادی کامێرایە. هێمن بە گرژی لێیدا دەنگی ئەو زەڕبەی نایە. تش مامەندیەوە تەواوە هەلەوەی بڕۆ. هەیە بەو ڕەسووڕەڵڵایە سوێند بە وەڵڵا و بیللایە، هەر بەندەچی کە دەیڵێم دەڵێی تۆفان و بایە. هەر بەندەچی من بیڵێم هەر هەمووی بەم مەعنایە، جارێ سەبرەکی بگرن بەندەم بەندی لە دوایە. هەر هەمووی دەین مەگۆڕێ هەرچێکم لە دڵیدایە، وتەی پێشینان جوانە زۆر لە مێژە گۆترایە. زۆر گۆتن قورعان خۆشە ڕەحمەت لە بابە و دایە، خەڵکی ئێستا بێزارە خەڵکی ئێستا بێزارە سوێند بە وەڵڵا و بیللایە. خەڵکی نەگێ ڕابگرن تۆزێک جەوم گیرایە، سەرم تەعجوب دەمێنێ ئەو خەڵکە بۆ گۆڕایە. لەو کوردستانەی ئەوڕۆ قانون دەڵێی پاپایە، لەو کوردستانەی ئەوڕۆ قانون دەڵێی پاپایە. خاسان مندارە فەقیر ژیان لاوی ئەوهایە. منداری دوێنێ و پێرێ لەلای وایە مافیایە، یەک لە قەبی حەربەیە یەک لە قەبی حەزیایە، بە شڕەمان تۆڕەشی 100,000ی پێدایە، لە سبەینێ تا ئێوارێ دەڕوا بەولاو بەولایە، لە سبەینێ تا ئێوارێ دەڕوا بەولاو بەولایە، دەستە سەر هەو جادانە دەڕوا لەسەر یەکتایە، بابی قوڕ بە سەریشی لە ئیشێ پشتی شکایە، بەڵام ئەولادی زاڵم لە بابی بێ ئاگایە، چاوڕەشی. یار دەکەم خودایە و هەرە تۆی پشت و پەنام، چی بکەم لە دەست زەمانەی خەڵکی گۆڕایە بەعام، دنیا بێ قیمەت بووە زۆر شت دەرچووە لە تام، گەورە و گچکاتی نەما نەما ڕێز و ئیحترام، سوێند بە دین و ئیمانم بە هیچ کەس نییە تەمام، بۆیە خۆشی نەماوە لە مەملەکەتی ئیسلام، هیچی حەڵاڵ نمایە هەمووی بووە بە حەرام، هەرچی هەڵدەستێتەوە خۆی لێت دەکا بە ئیمام، ئەو دنیایە پڕ بووە لە خەڵکی خوێڕی و لەگام، هێندەم خراپە دیوە لە گشت خەڵکی بێ هیوام، بەدڵ حەز دەکەم بمرم بچمە گۆڕێکی ئارام، لەگەڵ زەمانەی زاڵم هەموو دەمێ ناتەبام، لە سایەی دۆستەکانمە هەر چێژی دێتە ڕێگام، کابرا تا ئیشی پێمی دەبێ بە باب و برام، ڕوو دەکەمە هەر شوێنێ وەک سێبەر دێتن لە دوام، زۆر بوون لەوانەی جاران دەکەوتنە مەدح و سەنام، ئێستا ئیشیان پێم نییە نایەن بکەن مەرحەبام، شادی شێخ پەپوولەی دام ناوە لە زێی برام، بۆ کاک عومەر تیکتۆکیا نەڵێی ناومی نەهینام، بۆ چمە زیندانی زۆر زۆر ئازیزە لەلام، ئەو قەعدەیەی بۆ دەکەن شاد بێ ئەحمەدی برام، ئەحمەدی مام ئەمیری بۆی دەڵێم ختمی کەلام، جووت لەگەڵ عەمە بەندۆی دەیڵێن گۆرانی و مەقام، دەیڵێن گۆرانی و.